تاقوسان شوێنواری کی مێژوویە دەکەوێتە شاری کرماشان مێژوەکەی دەگەڕێتەوە بۆ سەردەمی ساسانیەکان کە بە پێی زۆرێک لە سەرچاوە مێژوویەکان ساسانیەکان بنەماڵێکی کورد بوون نزیکەی 400 فەرمانڕەوایی ناوچەیەکی فراوانیان کردووە تاقوسان کە بە مانای تاقی بەردین دێت لە سێ نەخشەبەرد پێک هاتووە تاقی گەورە نەخشەبەردی تاچ لەسەرنانی پاشای ساسانی خوسرە و پەروێزیە تیدا پاشا لە نێوان خوداوەندەکانی ئاهورامزدا و میترادا وەستاوە و ئەڵقەی پاشایەتی پێشکەش دەکرێت لە بەشی خوارەوەشی نەخشەیەکی دیکەی پاشا هەیە کە لەسەر پشتی ئەسپەناودارەکەیەتی بە ناوی شەودێس لە دەوری تاقەکەش وێنەی پەری و گیا و گوڵ نەخشێنراوە تاقی بچووکیش وێنەی تاج لەسەرنانی پاشایەتی شاپووری دووەم و سێیەم نەخشێنراوە هەروها دوو بەردەنووس لە نێو ئەو تاقانەدا هەیە کە بە خەتی پەهلەوی نووسراون لەلای ڕاستی و شوێنەوارەکەشەوە نەخشەبەردێکی دیکە هەیە کە ڕێوڕەسمی تاج لەسەرنانی نوێمین پاشای ساسانی ئەردەشێری دووەمە کە تێیدا ئەڵقەی دەسەڵاتدارێتی لە ئاهورامەزدا وەردەگرێ و لە پشتیەوە زەردەشت ڕاوەستاوە هەروەها لەژێر پێیەکانی پاشا پەیکەری ژولیان ئیمپراتۆری ڕۆم نەخشێنراوە شوێنواری تاقوەسان لە لیستی کەلەپوری جیهانیە بەڵام بەهۆی دەستکاریکردنی لەلایەن قاجاریەکان و ڕووداوە سروشتیەکانەوە زیانی زۆری بەرکەوتووە لە دەوری شوێنەوارەکەش سەیرانگەیەک دروست کراوە ساڵانە هەزاران کەس سەردانی دەکەن تۆ تا ئێستا سەردانی تاقوەسانت کردووە؟